کاشێکی جوان کرابوو، پاک و خاوێن، زێرایبشی تیا نەبوو. ڕێک کولەگە ڕژا، هاتە شوێنێکە وەستایە، ڕێک ئابی کرد نەوەنجەڵەکە. شتەکە ڕێک بە من گونجا بوو. ئەو شێف دیار، من ویستم پرسیارێک لێ بکەم، خوا پەنامان با، خوا نەخواسە قەت ڕێکەوتووە ئاوا قابلەمە قڵپ بێتەوە بە نسیب نەبێت؟ ئەرێ وەڵا، بە تایبەت. بۆ بە خەفەت بۆت؟ زۆر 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 بێتاقەت بووم. چی ناوە، لە پرسیاوام لێ هاتووە. بەڵێ، بۆ منە مەجەڵێکی زۆر گەورەمان کردووە، جارێکی لەگەڵ هاوڕێکمەوەمان لێ هاو تیان سعات 11 و چارەک خواردنەکان تێکەن، وەری پیاوان زوو ترەچن بە مزگەوت. شلێکی کولەکەمان لێ نابوو، کاتە سعات 11 ڕێک شلەکە لە دەستمەکەوتە خوارەوە. ئای هەوا. 11. 11 ڕێک. چۆن حەلتان کرد؟ والله تر. تازێ بوو بە دوو تازێ. زۆر حەلی کرد. وڵات من ڕاکەینەوە تازەکە. چۆن حەلتان کرد؟ کەس نەسووتا؟ نەوەڵا، دەسپلی خۆمان سووتە، بەس گوێمان نایە لە بەرەوەی. لە تاوینەکەت بیریان نەبووە. وتم یەکەم جار لە سەحێب تازەکە پیاڵین کاکە، ئەوە ئێمە هەر پارەشمان هەیە، هەر بۆ خوا کردومانە. دووەم جار وتمان پارەش وەرناگرین و ڕاکەین، یەکسەر ڕاکەینەوە. ئیتر وڵا ژنی ماڵەکە ڕژابوو. کولەکە. کولەکە. بەس کولەکەکە. بەڵام ماڵەکە ماشەڵڵا ئەڵی خوا ڕێک ئەو ڕۆژە بۆ ئێمەی دانابوو، کاشێکی جوان کرابوو، پاک و خاوێن، زێرایبشی تیا نەبوو. ڕێک کولەگە ڕژا، هاتە شوێنێکە وەستایە، ڕێک ئابی کرد نەوەنجەڵەکە. شتەکە ڕێک بە من گونجا بوو. لەگەڵ هاوڕێکمان بووین، کۆمان کردە جوان جوان داما. ئەگەر گوناحبارش بووی با منی گوناحبار بوو، تشریبێکی بێ لێ بخۆین. تشریبی کولەگە. قولەتەینە ئینشاڵڵا پێی ناکە. تشریبی کولەگە ماخوارد زۆر ناخۆشە. تشریبی کولەگە بە ناچاری ئەگەر گوناحبارش بووی قەینە تازە قەیرسیا. وەڵا تەواو بوو، شتێ مەزبوط بوو. چاوەڕێم سەحێ ماڵەکە بڵێن کاکە گیان ئادی گوێچکە دانی بۆ ئاسایش. هیچ هەر نەوت هاتنە کاکە گیان، وەڵڵاهی کوڕی ماڵەکەمان تاقانە بمردووە، ئەم خواردنەی تۆ سوکنایی بە دڵمان نەهێنا. یعنی ئەمە فکرێکی باشە، بیڕێژیت و بیهیرەوە. تۆ واز بێنە، ئێستا چووبێ بۆ تەعزیە، هەر کەسێ چێشتی لێ نابێ، کولەکەی لێ نابێ، گومانی هەیە ئەو کولەکەی ڕژاوەکە. بەس وتی وەڵا نایڵێمەوە، شتێکی وت، وتی ئاوە ئاوە. ئیتر وەڵا ماڵی ماڵەکە ئاوا بێتر. ماڵان ئاوا بێ. زۆر مەمنون مامەتان، زۆر خۆش، عەیبی نەبوو. وەڵا شتێکی ئامان بەسەر هاتووە، وەڵام تر شتەکە بەو شێوازە بوو، گەدمان ئازا کرد. تۆ ئەگەر ئەم کاشیە و شوێنە پاکە نەبوایە چیتان ئەکرد ئەی؟ وەڵا بەتەما بوو کەسە شلێکی پیازاو لێ برم. حەلتان نەکرد؟ ئەوە شلێکی قیمە یان شلێکی پیازاو، لەو زیاتر حەل نییە، چونکە 2 دەقە مابوو.